تایبەتی ئەو گۆرانیە لە تەرەف خۆم و پێشکەشەکەم بە تایبەت بۆ کاکە سۆران هەروە پێشکەشە بۆ سەریۆ مەریوان پێشکەش بە جەماعەت و پەڕکێ بژێ بۆ مانگە شەو فیلم بۆ خۆت بە تایبەت. پێشکەشە بە تایبەت بۆ دوانزە سوارەی مەریوان ئەوەی کە سن و ساڵی هەست فەرموو بێ بەو پەڕکەی لە تەرەف خۆم و بژی. لێم یاخی کاکە لێم یاخی لێم یاخی وەڕۆ لێم یاخی گەردن وشیڵانەی باخی سەردەشتیە سابڵاغی مەڕۆ سابڵاغی بژی ئەسا دەی. هەی مەواچەی دووری دێ وای عازیز وای ڕۆ دوورە و بێمەیلن بۆ بە دووری قاسەمە باوانم وای ڕۆتای دەروون کەیلن لێم یاخی وای وای لێم یاخی لێم یاخی کاکە لێم یاخی گەردەن وشێوانەی باخی سەرداشتی ئاسابڵاغی تۆ گوڵە سوورەی لەیلاخی وای وای باشماخی. ئەو گۆرانیە بۆ جەماعەت باشماخی باشماخی پێشکەشیان لێ. هەسا هەی. لە تەرەف مدیریەت ئەم بەرنامە کاکە سۆران بە تایبەت پێشکەشی کرد بۆ خۆم و بۆ پێچەکان سنە بۆ پێچەکان سنە و مەریوان بۆ خۆم خۆم بۆ خۆت هەر بژی بژی دەستی خۆشی کاکە سۆران بژی دەستی خۆشی ئەسا. ئاتخوا لێرە سەرینم ئامان وەی وە دەردم بزانە ئامان وەی وە دەردم بزانە ئاتخوا وە دروست کریابی ئامان حاجی زاغیان لێم یاخی وەی وەی لێم یاخی لێم یاخی کاکە لێم یاخی گەردەن وشێوانەی باخی سەرداشتیە ساپڵانی تۆ گوڵە سوورەی لەیلاخی مەڕۆ لەیلاخی بژی. بەڕێوبەرم بەرنامە پێشکەش بوو ڕەحیم نجێی دەستخۆشی لێدە بژی بژی هەسا هەسا ئەمیر کەرەجی هەجی مەجی لە کەرەجی بژی هەسا ئافەرین ڕەحیم ساواکی هەسا ڕۆ دەی دەی بۆ مانگە شەو فیلم بەتایبەت پێشکەش هەسا پەیامێکمان نەست بۆ سۆران ڕەحیم نەجێ ئێژێ. سۆران گیان دەستەوە خۆش بێت بەرنامەکە جوانە هەسە. هەسە دای بە پیانۆ کارێ هەسە بێرانم دای بە پیانۆ کارێ لە دڵمی دەرێکە ئۆ غەم و پەژارێ لە دڵمی دەرێکە سێ دوو یەک بڕۆ هەڵاڵە لەیلانە بۆی گوڵ و ڕێحانە هەڵاڵە لەیلانە بۆی گوڵ و ڕێحانە یارنیا لە ماڵە پەخشان پەرێشانە هەڵیاکای کۆڵۆ دەستکاری چارانە ئەسا بۆ جێ خاڵیەکە حەمید بە تایبەت پێشکەش بژی بێزاد باڵا بەس بە تایبەت بۆ خۆم بۆ مامۆستا دڵسۆز هەسا ئەمیر کەرەجی هەسا هەسا دەی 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 ئەها ئەها کارۆی ئاراد دوو بۆ مامۆستا دڵسۆز بۆ بێزاد باڵا بەرز بۆچی ناپرسی دای چۆن ماڵم ڕمەیە بۆچی ناپرسی دای چۆن ماڵم ڕمەیە هاتوو چۆن ناکەی وای لای تۆم لێ بڕێیە هاتوو چۆن ناکەی ئەسا هەڵاڵە و لەیلانە بۆی گوڵ و ڕێحانە هەڵاڵە و لەیلانە بۆی گوڵ و ڕێحانە یار نییە لە ماڵە پەخشان پەرێشانە هەوریەکەی کۆڵۆ دەستکار مەریوانە ئەحوەشە جافر حەسا بۆ پرۆژەکەی دوێشەوە ئازاد دەستی پێکە باوکە حەسا دای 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 دەرچۆ دەرچۆ ئەسا جافر بەری بە بۆ سابر ئەسا باخر ئەها وەشان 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 ئەسا چۆپی ئەسا ئەیها یارە سەدینە دایوە دەردم بزان یارە سەرینە دایوە دەردم بزان دروست کریاوی وەی حاجی زاگیان دروست کریاوی دەرچوو هەڵاڵ لەینانە شاو نموشینانە هەڵاڵ لەینانە بۆی گوڵ و ڕێحانە یاریان لە ماڵە پەخشان پەرێشانە چادرەکەی ساری دەستکار مەریوانە ئەیها سوڕیا لە تەرەف استدیۆ مەریوان کاکە ئازاد بۆ بەخێراتن لە کاکە ڕەحیم نجێ بۆ هەرچێ نجێیە بۆ کاکە برزۆ بە تایبەت بڕۆ ئازا ئەمیر کەنەجی ئازا ئازا ئافەرین قیاسی مێرسی ئازا ئازا بژی قیاسی مێرسی چی بکەی نەماسی پێشکەشە بە مامۆستا کەیوان یاڵا بیکەم بۆ خاتر بیکە بۆ خاتر وەی شێخە لەو بەرۆ بیکە بۆ خاتر ئەو شێخە لەو بەرۆ بۆ باوە ناچی دای منیش بوەرۆ بۆ باوە ناچی دای منیش بوەرۆ هەڵاڵە و لەیلانە بۆی گوڵ و ڕێحانە هەڵاڵە و لەیلانە بۆی گوڵ و ڕێحانە یاریان لە ماڵە پەخشان پەرێشانە هاوریاکەی کۆڵ دەستکاری تارانە ئەوەسا شمشاڵەکەی مەریوانە دای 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 لەلایەن مامۆستا دڵسۆز بۆ کاکە وشیار لایی بۆ بنەماڵەی لایی بە تایبەت پێشکەش ئاسا بۆ چاوەکان فەردین لایی بە تایبەت هەمە دیدی بەڵە حەیەگیان لا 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 شەڵپێگیان ئاسا دای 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 بۆ تاقاناژیە ئاسا وەشان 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 ئاسا دەی دە بۆ کاکە ڕەحیم بۆ جەماعەت نجێ دەی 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 ماشەڵا ماشەڵا بۆ بێهزاد باڵا بەرز بێهزاد باڵا بەرز ئایها ئەسا ئەسا هەیها وەشان وەشان لە تەرەف کاکە سۆران بۆ کاکە عەلی وەرچێ کەوش فرۆشە بژی. وای نەرمۆنۆم و نیانی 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 نەرمۆنۆم و نیانی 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 سەوزی وێنەی خەیالی بەندم لەسەر یەقەینێ وە محەممەد و چواریانی بەندم لەسەر یەقەینێ وە محەممەد و چواریاری هەی لە کوێستانی خەڵخاڵی شیرین و سەر و دەسماڵی لە کوێستانی خەڵخاڵی شیرین و سەر و دەسماڵی خۆزگا و شەین من بووە شەوان بە حەڵاڵی خۆزگا و شەین من بووە دووشەوان بە حەڵاڵی ئەسا ئافەرین ئەمیر کەرەجی بژی. پێشەکە چەژما وسا مختاری عباسی ئافەرین. ئەرە نەخۆش و دەردەدارم دەردارم نەخۆش و دەردەدارم دەردارم دەردارم دەردەکەم چولانیە بانکە لەو شەم پێ بۆلام کە دکتورێ وانیە لە کوێستانی خەڵخاڵی شیرین و سەرۆ دەسماڵی.